بسم اللە الرحمن الرحیم الحمد للە والصلاة والسلام علی رسول اللە صلی اللە تعالی علیه وسلم. بەڕێزان و خۆشەویستانم لە خزمەت کتێبی ئەذکاری ئیمام نەوەویە ژیان بەسەر ئەبەین. باسی ذیکرەکانی حەجمان کرد، یەکەم وتارمان لێ باس کرد. گەورەترین ذیکرێک کە لە حەجا ئەکرێ یا زۆرترین ذیکرێک کە ئەکرێ ذیکری تەلبیە، لبیک اللهم لبیک، کە ذیکرێکی زۆر زۆر گەورەیە. ئەفەرمێ سوننەت وەهایە سەڵەوات لە دوای ئەو زیکڕە بدەی، لبیک اللهم لبیک لبیک لا شریک لک لک لبیک ان الحمد والنعمة لک والملک لا شریک لک. ئەمە تەلبیەی پێغەمبەرە صلی الله علیه وسلم. لە دوای ئەوە اللهم صل علی سیدنا محمد وعلى آل سیدنا محمد. مهم بە هەر صیغەیەکی صەڵەوات ئینسان صەڵەوات بدات لە دوای تەلبیەکە. وان یدعو لنفسه، ئینسان لە دوای ئەوەی تەلبیەی کرد سەڵەواتی دا لە دیداری پێغەمبەر صلی اللە علیه وسلم، دوعا بکا بۆ خۆی، ولمن اراد، بۆ دۆست و خۆشەویستانی، بامور الاخرة والدنیا، دوعای دنیا، دوعای ئاخرەت هەمووی بکا، و دوعا بکا خوای گەورە ڕسوانی خۆی پێ ببەخشێ، جەنەتی پێ ببەخشێ، پەنای بدا لە ئاگر، ئەمانە هەمووی لە سونەن. واتە لبیک اللهم لبیک ئەڵێی صلوات ئەدەی، لە دوای ئەوە چیت ویست دوعاکەی هەم لبیک اللهم دەست پێ ئەکەیت. ئەفەرمێ ویستحب الاکثار من التلبیە، سوننەت کە زۆر صلوات بدەی، زۆر تەلبیە دووبارە بکەیتەوە. ويستحب ذلك في كل حال قائما وقاعدا وماشيا وراكبا ومضطجعا ونازلا وسائر، لە هەموو حاڵەتەکانا سوننەت وەهایە کە بە پێوە، بە دانیشتنەوە، بە ڕۆیشتنەوە، بە سواریەوە، کاتێ ڕاکشاوی، کاتێ لە شوێنێ لا ئەدەی، کاتێ ئەڕۆی، کاتێ حەتا بێ دەستنوێژی، لەشگرانی، ئافرەتێکە لە حەیضایە، هەر هەمووی سوننەت وەهایە بەردەوام لبیک اللهم لبیک بڵێن. هەر حاڵێ لە حاڵەکان، تەغەیوری زەمانێ، مەکانێکت کرد، ئیلا ئەوە بڵێ، شەو هاو بەسەرا لبیک اللهم بڵێ، ڕۆژە بەسەرا کراوە لە کاتی سەحەرا لبیک اللهم بڵێ، لە ڕەفیقەکانت دابڕای لبیک اللهم لبیک بڵێ، گەیشتنەوە بە یەکتر لبیک اللهم لبیک بڵێ. ئەمە سوننەتێکی زۆر گەورە و فەرامۆشە. لە کاتی هەستانە، لە کاتی دانیشتنە، لە هەموو حاڵەتەکانە، لە دوای نوێژەکانەوە، لە مزگەوتەکانە، تەنها لە دوو شوێنە، لە کاتی تەوافە یەک، لە کاتی سەعی بینی سەفا و مەڕوە ئەذکاری تایبەتی خۆی هەیە، لەوێ دواتر ئەسکارەکانیان باسەکە. لە غێری ئەو دوو شوێنە لە هەموو شوێنەکانی تر لبیک اللهم لبیک زۆر زۆر ئەڵێ. سوننەت وەهایە کە بە دەنگی بەرز بیڵێی، بەڵام بە دەنگێکی بەرزی وا نا ئیتر یشق علیه زۆر زەحمەتت بدا، بەڵام دەنگ بەرز کەرەوە، ئیلا ئافرەت نەبێ کە دەنگ بەرز ناکاتەوە، ئەبێ سەوتەکەی بە نزمی لبیک اللهم لبیک بڵێ، لەبەرئەوەی سەوتی ئافرەت عەورەتە. ئەفەرمێ سوننەت وەهایە سێجار سێجار، هەموو جارێ سێ جار دووبارەی کەیتەوە، ئینجا سەڵەوات بدە و ئینجا هەر جارێ ویستی مەسەر ڕەفیقەکانت بینی سێ جار بڵێ، دانیشتی سێ جار بڵێ، هەستایتەوە سێ جار بڵێ، ڕۆیشتی سێ جار بڵێ. ئەفەرمێ لە هەموو حاڵەتەکانا سێ جار سێ جار. سوننەت وەهایە کە متەوالی بێ، قەتع لە نێوانەکانیان نەکا، حەتتا ئەگەر ئینسانێکت بینی تەلبیەی کرد کەراهەتی هەیە تۆ سەلامی لێ بکەی لەو کات، کەراهەتی هەیە تۆ سەلامی لێ بکەی کاتێ ئەو خەریکی لبیک اللهم لبیکە، چونکە ئەو جوابی خوا ئەداتەوە. عەرزم کردن لبیکە لە لەبانیەوە هاتووە، یانی دوو جار خوایە بەڵێ، یانی بەڵێ بەڵێ یا بەڵێ بەڵێ قوربان، ئەگەر بە زمانی کوردی لێکی بدەین، چونکە لبیک کەلیمەیەکی زۆر جوان لە عەرەبیە. ئەڵێ هەر شتێکە بینی سەرت لێ سوڕما لبیک اللهم لبیک بڵێ. هەر شتێک کەسێک ئەبینی نەخۆشە بۆ نەخۆشی هاتووە سەرت سوڕەمێنێ لبیک اللهم لبیک بڵێ. کەسێک ئەبینی زۆر توانا و نەشیط و ئازا خەریکی ئیعتیکافێکە مەسەلەن لەوێ یا خەریکی حەجێکە ئیکا وقوفی عەرەفە دوعا ئەکا، هەر شتێک لبیک اللهم لبیک بڵێ. هەر شتێک گوڵێکی جوانت بینی لبیک اللهم لبیک بڵێ. پێغەمبەر صلی الله علیه و آله وسلم ئەفەرمێ کاتێک کە شتێکی ئەبینی عەجایبی لێ ئەهات ئەی فەرموو لبیک ان العیش عیش الآخرە. ئەم کەلیمەی دووبارە کرد، لبیک ان العیش عیش الآخرە. ژیان لەو لایە ئەم شتانە هیچ نییە کە ئینسان سەری پێ سوڕ ئەمێنێ. لێرە بزانە بەردەوام تۆ ئەبێت تەلبیە بکەیت حتا وەکو ڕەمی جەمەڕاتی عەقەبە ئەکەی لە ڕۆژی سەربڕینی حەیوانەکانە، ئەلەوێ ئیتر لەبەیکە ئەوەستێ، یان تەوافی ئیفاضەت کرد ئەو کاتە ئەوەستێ. طبعا ئینسان کە ئەچێ بۆ حەج سێ تەوافەکە، سێ جار سێ جار، حەوت جار حەوت جاری بە دەوری کەعبە ئەسوڕێتەوە. تەوافێکمان هەیە، تەوافی یەکەممان بریتیە لە تەوافی ئیستقبال و هاتن، یعنی تەوافی یەکەممان. تەوافی سەلام کردنە. تەوافی ڕوکنمان هەیە کە تەوافی ئیفاضەی پێ ئەڵێن، ئەوە ڕوکنە. تەبعەن ڕوکن لە حەجە چوار ڕوکن هەیە و کۆمەڵێ واجباتیش هەیە. ڕوکنەکان ئەو ئیحرامەی کە ئەیبەستی و ئەوەی پێشتر باسمان کرد ئەڵێی لەبەیک اللهم حەجەتەن و ئەمە ئەمە یەکێکە لە ڕوکنەکان هەر ئەبێ بیکەی. دوو وەستان لە عەرەفە. سێ تەوافی ئیفاضە ئەمە سێ. چوار سەعی بەینی سەفا و مەڕوە. ئەم چوارە ڕوکنن، ئەگەر یەکێ لەمانە نەبێ وەکو وایە ڕکاتێ نوێژە نەکردبێ ئیشەکەت ئەوەس. بۆیە لە فەرموودەیەکە ئەفەرمێ ئەفەرمێ الحج العرفە. باشە حەج بریتیە لە عەرەفە کردن ئەوەنە ڕوکنێکی ئەساسیە عەرەفە چونکە ئەمانی تر پاش و پێش ئەکرێن مومکینە بەس عەرەفەکەت لە دەست دەرچوو ئیتر هەموو شتێک ناگەڕێتەوە ڕۆژی عەرەفە یەک جارە ئەوانی تر ئەکرێ لە دواترا بکرێن. لە ئەفەرمێ ئەم لبیک اللهم لبیک ئەڵێ هەتا تەوافی ئیفاضە ئەکەی واتە کە تەوافی ئیفاضەت کرد یان ئەشتوانی پێش تەوافی ئیفاضە ڕەمی جەمەرات کەی ڕەمی جەمەراتت کرد بەردەکانت وەشان ئیتر تۆ لبیک اللهم لبیک ئەوەستێ و زیکری تر دەست پێ یا تەوافی ئیفاضەت کرد بە هەمان چەشن ئیتر ئەوەست. ئەفەرمێ ئیمامی شافعی فەرموویەتی ويلبي المعتمر حتى يستلم الركن تەلبیە ئەکا حەتا وەکو سەلام ئەکا لە ڕوکنی یەمانی ئیتر لەوێ ئەوەستێ تەلبیەکەی تەواو. واتە گەورەترین ذکر لە حەجە باشترین ذکر لە حەجە ئەو لەبەیک اللهم لەبەیکەیە بەتایبەتی ئینسان ئەگەر لەگەڵ مەعناکەیە تێکەڵ بێ بە مەعناوە لە حزووریا بێ زۆر سوودی لێ وەرەگرێ کەئەنەما خوای گەورە تۆی بانگ کردووە تۆش جوابت داوەتەوە چووی بۆ ئەوێ کەئەنەما ئەو هەموو ماندوو بوون و مەشەقەتم خوای لە پێناوی تۆیا کرد وا هاتووم وا جوام داویتەتەوە بۆ عومرە شەر وایە یعنی بۆ عومرە ئینسان کاتێک کە ئەڕوا ئەبێ بەڕاستی بە معنای کەلیمە لەبەیک اللهم لەبەیک خوایە بۆ لای تۆ هاتووم جوابی تۆم داوەتەوە لە پێناوی تۆ هاتووم ئەغڕازی دنیای هەمووی لە دڵی دەرکە ساغ و سەلامەت لەگەڵ حزوری خوای خۆیا و لەگەڵ خوای خۆیا بێ. داوامان لە زاتی پاکی پەروەردگار ئەم کەلیماتانە بکاتە توێشووی ئەم ژیانەمان و ڕووناکی ئەم ژیانەمان، توێشوو و ڕووناکی ناو گۆڕمان، توێشوو و ڕووناکی ساحەی مەحشەرمان. آمین آمین والحمد لله رب العالمین وصلی الله علی سیدنا محمد وعلى آله وصحبه وسلم تسلیما كثيرا أبدا إلى يوم الدين. خوای گەورە لە گوناهی منیش و ئێوەش ببوورێ و خوا لێمان قبوڵ.